لایەن بۆردی کوردستانیەوە بە سوپاسەوە چەند قۆناغێکی هەماهەنگی و تەنسیقی زۆر باشمان بڕیوە و بە هەماهەنگیەکی پتە و لەگەڵ وەزارەتی تەندروستی بۆ ئەوەی نەخۆشخانەکانمان جگە لەوەی نەخۆشخانەیەکی خەدەمی و خزمەتگوزاریە بۆ هاوڵاتیان و چارەسەری لە هەمان کاتدا نەخۆشخانەکانمان زۆربەیان ناوەندێکی فێرکاری و ناوەندێکی خوێندنی باڵایە بۆ بەدەستهێنانی پسپۆڕییە پزیشکەکان لەلایەن پزیشکان و کارمەندانی تەندروستی. من دەمێ ئەوە بڵێم جارێک تر کە پێشتریش ڕامان گەیان بە سوپاسەوە بۆردی کوردستانی لەگەڵ تیمی وەزارەتمان لە هەمانجێکی پتە و چەند سەردانێکیان بۆ وڵاتی ئوردن و هاتنی شاندێکی پێشووی وڵاتی ئوردن لە بۆردی ئوردنی یان بڵین ئەنجومەنی ئوردن بۆ پسپۆڕییە پزیشکیەکان بۆ پێدانی ئیختیساسات سەردانی هەرێمی کوردستانیان کرد و پێشوازیمان لێکردن سوپاسیان دەکەین کە نۆ نەخۆشخانە لە هەرێمی کوردستان لە هەموو بەبێ جیاوازی لە هەرێمی کوردستان لە شارە جیاوازەکاندا توانیان متمانەی وڵاتی ئوردن بەدەست بێنن بۆ هۆی پسپۆڕییە پزیشکیەکان تێدا ناوەندێکی متمانە پێکراو بن بۆ ڕاهێنان بۆ پێدانی پسپۆڕییەکان لە ڕێگەی ئەنجامدانی تاقیکردنەوەکانی کۆتایی و پێدانی بەخشینی پسپۆڕییەکان و بە هەمان شێوەش لە وڵاتی ئوردن بتوانین قوتابیانی خوێندنی باڵا لە بۆردی کوردستانی بتوانن تەدریب و ڕاهێنان لە وڵاتی ئوردن بکەن بۆ پسپۆڕییەکان. ئەما قۆناغێکی نوێیە، ئەمە نەک تەنها متمانەیە بە نەخۆشخانە، متمانەیەکە بە پسپۆڕی بۆردی کوردستانی. کەم ئەزموون کە ئێمە بیستوومانە سوول لە ئەزموونیان وەربگرین دەوڵەتی مەملەکەی هاشمی ئوردونیە کە لە ڕووی تەندروستییەوە لە ئاسێکی زۆر بەرزدایە، هەم لە ڕووی پزیشکیەوە، هەم لە ڕووی پەرستاری و هەموو پیشەکانی ترەوە. ئێمە ئەوان وەکو نمونەیەک لە ئەزموونی کاری خۆیان بە چ ئاستێک و بە چ شێوازە گەشتوون تا ئەو ئاستا و ئەو یاسانەی کە لەوێ دەرچووە چۆن توانیوێتی ئیشەکان ڕێخە لە بینی هەموو شەریحەکان و لە کۆتاییە لە خزمەتی هاوڵاتیانی کوردستانە.